کاتەی بەڕێز و بینەرانیش باش. ئێستا ڕەوشی دووز خورماتوو لە پاش ئەوەی لە دوێنێ کە فەرماندەی وشکانیەکانی هێزی عێراق و وەکیلی وەزیری داخلیە لەگەڵ لە لیوای شانزە لەگەڵ فەرماندەی لیوای شانزە و کاک عەدنانی حەمەی مینا کە کۆبوونەوەیان هەبوو لەسەر نوێنەری حەشدی شەعبی و لایەنی ئێرانیشیان لەگەڵدا بوو بۆ ئاسایی بوونەوەی هێز بارودۆخی ناو دووز خورماتوو لە دوێنێ ئەو کۆبوونەوە کراوە. ئێستا بارودۆخی دووز خورماتوو لە ئێستادا بارودۆخەکە باشترە لە چاو دوێنێ، وردە وردە بەرەو ئارامبوونەوە دەچێت. بەڵێ حەشدی شەعبی هێزی زیاتری ڕەوانەی دووز خورماتوو کردووە لە ئێستایا؟ حەشدی شەعبی نا هیچ شتێکی وا نییە، چونکە ئێمە سەیتەرەی سلێمانبە کە فەوجی دووی لێیە کە سەر بە لیوای شانزەی ئێمەیە کە لەوێوە هیچ هێزێکی هیچ هێزێک داخل نەبوو ناتوانێت، تەنانەت کە دوێنێ فەرماندەی هێزە وشکانیەکانیش هاتووە ئەو حمایانەی کە لەگەڵیدا بووە هاتووە بۆ مەجموعە سەیارەوە پاشان گەڕاوەتە دەریشەوە. بەڵێ جگە لە ئەو هێزێک کە حەشدی شەعبی ڕەوانەی کردبوو لە چەند ڕۆژی ڕابردووە هیچ هێزێکی تر هاتۆتە ناو قەزای دووزخورماتووەوە؟ هیچ هێزێکی تر لە قەزای دووزخورماتوودا نییە، ئەوە جگە لە هێزی پێشمەرگەی خۆمان و ئەو بەشەی کە حەشدی شەعبی لەوێ بووە کە پێشتر لە ناو قەزای دووزخورماتوو بووە. بەڵێ بەهۆی ئەو پێکدادانانەوە تا ئێستا زەرەر و زیانەکان چین بەهۆی ئاڵۆزیەکانی دووزخورماتوو؟ خۆی زەرەر و زیانەکان ئەوە بوو لە بیدایەدا کە حەشدی شەعبی لە بیدای دروستبوونی کێشەکەدا ئەوان لەو بازگەی کە چوار کەسیان لێ کوژرا، دواتر ئاسایشێک و ئەو دکتۆرەی کوژران بڵین بە کوشتن و بریندارەکان کە هەبووە لە بینی هەردوولادا کە حەوت حەشدی شەعبی و کوژراوە تا ئێستا لەگەڵ تەقریبی 10 کەس بە ئاسایش و پێشمەرگە و خەڵکی مەدەنیەوە شەهید بووە. بەڵێ کاک ڕێکەوت ئەو شوێنانە کامانەن کە ئێستا بە دەستی هێزی پێشمەرگەوەن لە قەزاکە و هاوکات ئەو شوێنانەش کامانەن کە بە دەستی حەشدی شەعبیەوەن؟ ئەوە نییە کە بڵێین دوو دابەش بووبێتە دوو بەرەوە. حەشدی شەعبی زیاتر لە مەنتیقە تورکمانەکانا هەیە، لەو شوێنانەی کە تورکمانەکانی لێیە، شیعەکان. و هێزی پێشمەرگەش لە دەرەوەی قەزاکە و داخلی قەزاکەش هەیە و زۆر دایرە حکومیەکانیش بەدەست هێزی پێشمەرگەوەیە. بەڵێ واتە لە ئێستا ڕەوشی قەزاکە ئارامە؟ ئێستا حاڵی حازر کە ئێستا لەگەڵ تۆ قساکەم لە دوێنێ و پێرێ باشترە. بەڵێ بەڵێ سوپاس بۆ ڕێکەوت محەمەد وتەبێژی لیوای 16 هێزەکانی پێشمەرگە لە قەزای دووزخورماتوو ڕاستەخۆ لەسەر هێڵی تەلەفۆن لەگەڵمان بووی.